ڕاتان ببێ لە عمری 6 ساڵی و من بە دوای نانە ڕاکەم و نێگەیشتوومەتی دەستم نەکەوتووە. حمی نێرگس ناوی تەواوی محەممەد ساڵحی حاجی شەریفە، باوکی ناسرابوو بە ساڵح بەگی علاف، ماڵیان لە تەنیژ مزگەوتی گەورەی سلێمانی کە ماڵەکەی بە حەوشەی گەورەی کانسکان ناسرابوو. بەهۆی کێربوونی باوکی، حەمەی نێرگز و برا و خوشکەکانی منداڵ بوون، دایکیان گەورەی کردوون کە سێ برا و چوار خوشک بوون. نازناوی نێرگز بەهۆی دایکەوە پێی دراوە. ئیتر دایکم وەکو هەموو شێرە ژنەکانی ئەم شارە بەنان پێوەری بە چژلێنان ئێمەی هەموو گەورە کردووە. کەڕۆڵێکی بەرزی لە پەروەردەکردنی منداڵەکانیدا هەبووە و ئافرەتێکی زۆر کارامە بووە. حەمەی نێرگز زۆر شانازی بە دایکەوە دەکات و دەڵێت نێرگز بەلای منەوە هەموو شتێکە بە هەموو دنیای ناگۆڕمەوە. هەر لە خۆشەویستی ئەویش ئاخر منداڵم ناو ناوە نێرگز بۆ ئەوەی نێرگز لە ماڵی ئێمە نەبڕێت. کە گوڵی نێرگزیش پێدەگات هەتا بەسەر دەچێت لە ماڵی ئێمە هەر دەمێنێت. بە منداڵەکانی شم گوتووە هەتا بۆتان دەکرێت مەهێڵن نێرگز لەو ماڵا ببڕێت. حەمەی نێرگز زۆربەی ژیانی منداڵی و گەنجێتی بە شاگردی بەسەر بردووە. وەک خۆی گوتی شاگردی بەرگدرو پێڵاودرو چایچی و نانەوە بووە، بەڵام کرێکاری بیناسازیش بووە. یەکێک لەو گۆرانیانەی کە زۆر پێیناسرا گۆرانی بۆ بێت لەو چاوە کاڵانە چی شک ئەبەم بوو. حەمەی نێرگز لەو شوێنی ئەو گۆرانی تێدا تۆمار کردووە، گوتی ئەو گۆرانیان لە بیناکەی تۆفیق قەزاز تۆمار کراوە. ئاماژە بە ژوورێک دەکات کە گۆرانیەکەی تێدا تۆمار کرد تیپی مەولەوی مۆڵەتی وەرگرت بوو، بەڵام بارەگای نەبوو. ئێمە خۆمان ئەو ژوورەمان بە بەچانی ڕووپۆش کرد و کردمان بە ستۆدیۆ. گۆرانیەکەمان تێدا تۆمار کرد. حەمەی نێرگز جگەلەوەی هونەرمەندێکی دیاری میوزیک و گۆرانی کوردی بوو لە شانۆگەری جەنابی موفەتیشدا وەک شانۆکارێک ڕۆڵی بینیوە. ئەو لەبارەی شانۆگەری جەنابی موفەتیشەوە گێڕایەوە. شانۆگەری جەنابی موفەتیشمان بر بۆ بەغدا کە من تێیدا ڕۆڵی بازرگانەکەم دەبینی. پارەتان پێپارە؟ قوربان پارە بۆ چی؟ وەڵاهی ئەڵێم ئەگەر 200 دینارم بنێ بەقەر لازممە. وەڵاهی من ئەوەنگەم لەگەڵ خۆم هەڵنەگرتووە. ئەی تۆ ڕەحیم بەر ئەی تۆ کەی شارەزای تری ئەتی منەبی بە حیاتم باری زۆر ماڵ گرتووە. ئەوە مستارەفیق چالاکم وت ئەو زۆر دەمێکە گوێی لە دەنگم نەبووە. گۆرانیەکمان بۆ بڵێ، گوتی حەمە تۆ گەنجی تۆ بۆمان بڵێ. گوتم باشە، یارمەتی هەیە گۆرانیەکی خۆت بڵێمەوە. گوتی فەرموو. ئەو گۆرانیەم گوت ئەی چاو چەشنی بازی قەفەس هەڵوەرێ پەڕت کەوا باڵەتیژەکانی نیگەی جوانی دولبەرن. ئەی چاو چەشنی بازی قەفەس هەڵوەرێ پەڕێت وا باڵەتی ژەکانی نیگای جوانی دولبەرێ جوانی دولبەرێ. ڕەفیق بە حضووری هەموویان گوتی ئەم گۆرانیە تایبەتە بە حەمەی نێرگز. شەقامی مەولەوی شاری سلێمانی تەونی یادگاریەکانی حەمەی نێرگز بوو. ئەو دەڵێت هەموو منداڵیم لەسەر ئەم جادەیە بووە. ئەو بینا تازایی ئەو بەرمان ماڵی حەسەن ڕەفعەت بوو کە وەزیری پیشەسازی سەردەمی عەبدولکەریم قاسم بوو. حەمەی نێرگز ئەو کاتەی لە ژیاندا بوو دەیوت حەز ناکەم کەس گۆرانیەکانم بڵێتەوە کە نەژمام با پرس بە کەس و کارەکەم بکەن، بۆیە دەڵێم مەگەر لە ژیاندا نەمام بە هیچ شێوەیەک قەت ڕازی نیم کەس گۆرانیەکانم بڵێتەوە و بیشێوێنێت. حەمەی نێرگز لە 12 ئەیلولی ساڵی 2013 کۆچی دوایی کرد و دوای خۆی کۆمەڵێک گۆرانی بە میراد بۆ هونەری کوردی بەجێهێشت. BMC بۆ هەموو بینەرێ.